هاندانی خوێندکارەکان بۆ خوێندنەوە و خۆشەویستی کتێب و کولتوری خوێندنەوە لای گەنجان و لاوان، ئێستا لە ستودیۆ مامۆستا سروە جەمالمان لەگەڵدایە. مامۆستا سەرەتا بەخێرهاتنت ئەکەین بۆ ستودیۆی کەێنێن. زۆر سوپاستان ئەکەم. ئەمەوێت سەرەتای پرسیارەکانم مامۆستا لەوە دەست بکەم بزانم ئەم ئەم بیرۆکەیە لە چیەوە سەرچاوەی گرتووە، چی وای لە تۆ کرد، چی هاندەرێ بوو هەتاکوو پڕۆژەیەک ئەلەم شێوە بکەیتەوانێ جیا لە ئەرکەکەی خۆت پڕۆژەیەک بکەیتەوانێ کە زیاتر خزمەت بە خەڵکەکەی خۆمان بکەیت، بە هاوڵاتیان بکەیت کە ئەویش خوێندنەوەیە. بەڵێ سوپاستان ئەکەم، سڵاو لە هەموو بینەران. لە ڕاستیدا هۆکارەکان زۆرن کە وا کات تۆ بیر لە کارێکی لەم جۆرە بکەیتەوە. یەکێک لەو هۆکارانەی یانی هەر ئەوەی کە وای کرد ئەم کارە بکەم، بۆ نمونە ئێمە زۆر جار باسی خراپی ئەو دۆخە سیاسی و ئابووری و کۆمەڵایەتیە کەین ئەڵێین بەدەست زۆر کێشەوە ئەناڵێنین کاتێکیش کە زۆر جار هەرچەنە ئێمە لێکۆڵینەوەی دەقیق و ورد لە وڵاتی ئێمەیان نیە بەڵام یەکێک لە هۆکارەکان هەمیشە ئەڵێین ناهۆشیارێکی گەورە لە ناو کۆمەڵگای ئێمەیا هەیە پێم وایە لە ڕێگەی کتێبەوە ئەتوانرێت تاڕادەیەک ئەم هۆشیاریە ئەم گرفتە کەمتر بکرێتەوە چونکە ئەگەر تۆ باسی سوودی کتێب خوێندنەوە بکەیت بە تایبەتیش کاتێک لەو تەمەنەوە دەست پێ بکات ناتوانین لە تەنیا لە خاڵێکا هەژماری دواتر بکەین بە بەڵام وردی دواتر بە وردی مامۆستا باسی بەڵێ. باسی سوودەکانی کتێب ئەکەین و باسی ئەوە ئەکەین کتێب چیمان پێ ئەبەخشێ و چیمان لێ ئەسەنێتەوانێ من کۆمەڵێک پرسیارم هەیە تا لە جەنابتان بکەم بەس بەڵێ. تەنها حەزم کرد سەرەتای پرسیارەکانم بەوە دەست پێ بکەم تەنها هۆکارەکەی چی پێم بووە کە وایە بۆ ئەوەیە یانی خوێندنەوە پشکێکی گەورەیە بێ لە گۆڕینی ئەو واقعە سیاسی و ئابووری و کۆمەڵایەتیەی کە لەم کۆمەڵگایە هەیە ڕەنگە لە ئێستا کاریگەریەکە نەبێت بەڵام وەکو هەوڵێک بە دڵنیاییەوە لە داهاتووە کاریگەریە بێ و ئێمە نموونەی زۆر وڵاتانی تری دنیامان لەبەرچاوایە کە ئەو خوێندنەوە چ کاریگەریەکی هەبووە دوای ئەوەی کە بووە بە کلتور لە وڵاتەکەیانا. بەڵێ مامۆستا لەم لەم پڕۆژەیە کەسی ترە لەگەڵایە؟ نەخێر ئەو پڕۆژەیە خۆم ئەنجامم دا بەڵام بەڕێوبەری قوتابخانەکەم و مامۆستاکانی هاوڕێم ئەوانە و هاوڕێکانی ترم ئەوانە زۆر هاوکاریان کردوم چونکە ئەوە گرنگە یانی بەڕێوبەر تۆ دەست کراوە بکا لەوەی یان کۆسپ و ئاستەنگت بۆ دروست نەکا ئەوەش بۆ خۆی خاڵێکی گرنگە. بەڵێ ئێمە لێرەوانە زۆر سوپاسی بەڕێوبەرەکە ئەکەین بەڵام پێشمان وایە کە هەر کارێک بە تایبەتی خوێندنەوە و خزمەتکردن بێت ئەرکێکی سەر شانی هەموومانە. ئەمەوێ مامۆستا بەڵێ. لە شتێکی تر بپرسم زیاتر لە ساڵێکە ئێوە کارکردن کار لەم پڕۆژەیە ئەکەن خۆی. تا تاکو ئێستا تا چەندێک لێی ڕازی و ئایا تا ساڵێک ساڵێکیش ئەبێت ئەم ئەم پڕۆژەیە تۆ کارت تیا کردووە؟ بەڵێ خۆی ئێمە هەر وەکو لە ئەو پێشەکیەش باستان کرد ساڵی پار دوای پێشبڕکێیەکمان ئەنجام دا هەموو فێرخوازەکان بەشدار بوون لەو پێشبڕکێیە بەڵام دواجار 20 فێرخواز مایەوە بیرم کردەوە ینی کتێب باشترین دیاریە بێ بۆ ئەوان بۆ هیچ نەبێ بتوانن لە پشوی هاوینا بیخوێنەوە و خۆشحاڵیەوە زۆربەشیان پێیان وتم کە خوێندویانەتەوە پشوی هاوین ئیتر لێوە کە دەستمان پێکرد سەرەتای ئەم ساڵی خوێندن 2013 بۆ 2014 دەستمان پێکرد بەوەی کە بیرم حەزەکەم حەزەکەم کەمێک لە سەرەتاکەوە وردتر بۆم باس کەیت کە چۆن دەستی پێکرد. ئیتر کە ئەو کتێبانەم بە هەدیە یا پێیان لێم پرسین چونکە هەموو کاتێک کە مامۆستا ئەڕواتەوە ئەڵێم هاوینە چیتان کرد ئەی کتێبەکانتان خوێندەوە زۆربەیان جگە لەوەش کە ئەوانەش ئەو هەدەیان وەرگرت بوو تەلەبەی تریش هەبوو کتێبی تری خوێندبەوە بیرم کردەوە کە با ئەمجارە بە جدی دەست پێ بکەین چونکە هەستمە کرد هەنێک تاقەتی نییە یان پێویستی بەوەیە یانی وەکو مامۆستایەک کە تۆ ڕێنماییکار و ئاڕاستەکار بی ئەمجارە وتم ئەوەی کە تاقەتی نییە یا هەندێک هەستمە کرد نیوەی خوێندۆتەوە چونکە پێویستی بەوەیە کەسێک یارمەتی بات وتم با دەست پێ بکەین بەڵام ئەمجارە دەست پێکردنەکەمان وا بێ کە لەناو پۆلا بێت ئیتر هەموو فێرخوازەکان بەشدار بن لە خوێندنەوەی ئەو کتێبەیە ئیتر بەو شێوەیە دەستمان پێکرد لە دوانزەی دوانزەی 2013 دەستمان پێکرد بە خوێندنەوەی کتێبەکە لە ناو پۆلا ڕۆژانە مان خوێندەوە. بەڵێ ئەوەی هاوکارانم ئامادەیان کردبوو و ئەوەی کە بە بینەرانیشمان ئاشنا کرد ئەوە بوو کە تۆ لە وانەیەکی مێژووە بە سەر سەرکەوتووەکانا چەند کتێبێکت دابەش کردووە. ئەکرێ بزانم ئەو کتێبانە چی بوون؟ بەڵێ کتێبێک بوو بە ناوی هاوڕێم بە تەقریبەن کاریگەری ئەبوو لەسەر کەسایەتیان. زیاتریش پێم وایە گەنج بۆ ئەو تەمەنەی ئەوان چونکە قۆناغی حەوت و هەشتی بنەڕەتی زۆر پێویستی بەوەیە کە کەسێتی خۆی دروست بکات و کەسێک هەبێ یان ئەگەر بۆ نمونە وەکو مامۆسایەک نەبێ یان دایک و باوک لە خێزانە نەبێ زۆر جار کتێبەکان زۆر باشتر ئەتوانی یارمەتیان بن بۆی کەسایەتی خۆیان دروست بکەن و لە ڕووی دەرونیەوە باوەڕ بەخۆبوون و کۆمەڵێک نمونەی زۆر جوانی تیا بوو کە خۆیانیان گێڕایەوە. کاریگەری هەیە لەسەر کەسایەتیان بۆی کە باوەڕیان بە خۆیان هەبێ بۆی باشتر بیر بکەنەوە بۆی باشتر ژیان کەن بۆی بێ ئومێد نەبن بۆی ئامانجیان هەبێت. بەڵێ مامۆستا ئەکرێت ئەوە بزانم کە لە سەرەتاوە کە دەستت پێ کردووە و تاکو ئەم ڕۆژەی کە ئێمە تیایا قسە ئەکەین وات لە خوێندکارەکانت کردووە بە شێوەیەکی بەرچاو یانی خۆشحاڵانە وات لێ کردوون کە سەرنجیان زیاتر بەلای خوێندنەوەیا ڕابکێشیت زیاتر بخوێننەوانێ چونکە من پێم وایە ئەوەی کە لە لە زۆرێک لە هاوڵاتیانەوە بیستوومەوە و ئەوەشی کە بەرنامەمان لەسەر کردووە و قسەمان لەسەر کردووە ئەوترێت خوێندنەوە تەنها دەرگای یەکەمی تۆزێک ناڕەحەتە هەتاکو ئەیکەیتەوانێ بەڵام کاتێک کە چوویتە ناو ئەو ژیانەوانێ پێم وانیە بتوانیت بە ئاسانی دەستبەرداری بیت ئایا وات لە خوێندکارەکانت کردۆتەوە؟ لە ڕاستیا من 123 فێرخواز بووم لەو 123 فێرخوازە هەرچەندە من پێم وایە کاریگەریەکەی لە ئێستا دەرناکەوێت تۆ ئینسان کە ئیشەکات بۆ دوورتر ئیشەکات پێی وایە و ئامانجەی لە دوورترا بەدیهێنرێت و کاریگەریەکەی بێت بەڵام هەستم پێ کردووە یعنی لە زۆر شتا یعنی زۆر جار ڕۆژانە هەڵم ئەسانن بۆ نمونە وانەی کۆمەڵایەتی زۆر تەرکیزم لەسەرەوە بوو کە بیر و ڕای خۆیان بڵێن یعنی پێشتر دیقەتم ئەیا زۆر بە زۆر یعنی شەرمی ئەکرد یان ترسێکی هەبوو یان ئەیوت مامۆستا نایڵم یای و وەکو ئەوەی تر ئەموت هەرە بێ بیر و ڕای خۆت بڵێی ئێستا لەم کۆتاییانە بە تایبەتی لە دوای کتێبی خوێندنەوەی کتێبەکەی تەیمور هەست مەکرد یەعنی هەمووی بیروڕای خۆی هەیە ئەتوانێ قسە بکا جگە لەوەی کە شتێک کە زۆر لەوە بەلامەوە گرنگترە ئەوەیە کە هەست مەکرد زۆر خۆشحاڵن یعنی زۆر پەرۆشن بۆ ئەوەی کە کتێبی تر بخوێننەوە یعنی هەمویان ئەم هاوینە مامۆستا وا ئەکەین و وا ئەکەین یعنی هەستم بە کاریگەریەکەی کردو هەرچەنە پێم وایە کاریگەریەکەی لە دواییە دەرەکەوێت بە دڵنیاییەوە هەست دەکەم تا ڕادەیەک لە لای ناڵێم هەموویان چونکە ئەوە ناکرێت، بەڵام لای بەشێکی زۆر باشیان کاریگەری هەبووە و پەرۆشییەکیان هەیە بۆ کتێب خوێندنەوە. بەڵێ بەڕاستی ئەمە جێگەی خۆشحاڵیەکی زۆرە و جێگەی دەستخۆشیەکی زۆریشە بۆ جەنابتان. ئەکرێ مامۆستا لە بابەتێکی تر بپرسم. ئەوەی ئێمە ئەیبینین لە گەنجەکانمانا ئەتوانم بڵێم زۆرێک لە لە کاتەکانیان ئەوەی کاتی کە دەست بەتاڵی free time بە سێرکردنی یاریەوە بە سێرکردنی فلمێکەوانێ ئەبینین و ئەوەی ئەوەی کە ئێمە دیقەت هەین کەمترین ئەچن بەلای خوێندنەوەیە گەنجەکانمان هۆی ئەم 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 کەمیە چیە کە گەنجەکانمان بۆ خوێندنەوە نیانە؟ خۆی لە ڕاستیا زۆر کات ئەو ئاشنا نییە بەوە یانی بە تایبەتی وەکو ئاماژەشتان پێ کرد لە ناحیەیەکی وەکو بازیانە من زۆر جار بە فێرخوازەکانمە وت زۆر موشکیلەیە هەرزەکار فەراغی هەبێ یانی باوەڕم وایە زۆر زۆر موشکیلەیە چونکە ئەوان وزە و تاقەیەکی زۆر زۆریان پێیە ئەگەر لە کۆمەڵێک شتا سەرفی نەکەن یانی بۆ نمونە وەرزشێک نەکات یان بۆ نمونە لە لایەنی هونەریەوە یان بۆ نمونە کتێب خوێنەوەش کە من ئەوم بە ڕێگەیەک زانی بۆ کۆمەڵێکی زۆر یان ئەمان لە ڕێگەی ئەمانەوە خۆی خاڵی نەکاتەوە ئەی هەرزەکار ئەم هەموو تاقە وزەیە لە کوێ سەرف کا کەواتە نابێت لێشی بگریت کە ڕووبەڕووی لادانێکە بێتەوە یان کێشە و گیروگرفتێکی بۆ خۆی و بۆ خێزانەکەی دروست دەکا بۆیە باوەڕم وایە پێویستی بەوەیە یعنی کۆمەڵگەی کوردی کۆمەڵگەیەکە تا ڕادەیەک من ئەمە ئەم قسەیەم لە بەڕێز مامۆستا شێرزاد حەسەن وەرگرتووە کە ئەزموونێکی زۆری هەیە یعنی کۆمەڵگەیەکە تا ڕادەیەکی زۆر ئاشنا نییە بە خوێندنەوە یعنی خوێندنەوە نەبووە نەبۆتە کولتوور هەتا وەکوی چۆن هەرزەکارێک کە یەتە ئەم تەمەنە چۆن بیر لەوە کاتەوە ئیتر بچێتە ساحە یاری بکا یان ئەگەر هەش بێت ئەویش نییە ئەگەر یان بیر لەوە کاتەوە لە لایەنی هونەری پەرە پێ بات یان هەر شتێکی تر بکا بیر لەوەش بکاتەوە بچێ بخوێنێتەوە لەبەرئەوەی کولتوور نییە بۆیە پێویستمان بەوەیە کە ئەگەر هەوڵەکان سادە و سەرەتایی و تاکە کەسی بن دەست پێ بکەین بۆ ئەوەی کە ئەمە ببێ بە کلتورێک ئەگەر لەم 123 فێرخوازەکە یەتە ئەم تەمەنەوە ئەگەر هەمووشی تاقەتی ئەوەی نەبێ کتێب بخوێنێتەوە خۆ پەنجای تاقەتی هەبێ کەم نییە یانی بەڕاستی. بەدڵنیایەوە ئەم پەنجایەش وا ئەکات کە هانی خەڵکی تر با لەوانەیە ئەم پەنجا بێ بە سەو و تا کۆتایەکەی ئەڕوات. مامۆستا تۆ وەکو مامۆستایەک قسەمان لەسەر جەنابت کرد کە کاتێک چۆن خوێندکارەکانێ فێری ئەوە کردووە کە بخوێننەوانێ پەیامێکی کورت حەزەکەم کە کە پەیامێکی کورت بەیت بۆ دایکان و باوکان چۆن وا لە مناڵەکانیان بکەن کە لە سەرەتاوانێ من پێم وایە لە سەرەتاوانێ مناڵەکانمان فێری خوێندنەوە بکەین لەوە گرنگترە وەک لە لە تەمەنەکانی ترا فێریان بکەین پەیامێکی تۆ چیە بۆ دایک و باوکان کە مناڵەکانیان ئاشنا بکەن بە خوێندنەوە؟ بەڵێ لە ڕاستیا من قەت پێم خۆش نییە هیوادارم هیچ کەسێکیش وەکو ئامۆژگاری لێم وەرنەگرێت چونکە پێم وایە هەموومان ئەوە ئەزانین بەس تەنیا وەکو بیرخستنەوەی ئەڵێم زۆر گرنگە یانی ئێستا بۆ نمونە لە ناو ژووری میوانەکانی ئێمەیە هەمیشە حەزەکەین هەرچی ئەو شتە زینانەی کە هەیە بەکاریان بێنین بەڵام ئەگەر بی بکەیتەوە هەر کتێبخانەیە لە شێوەی دارێکا دروست بکەیت باشە کتێبێکی تیا دابنێیت باوەڕم وایە ئەوە زۆر کاریگەریە بێ لەسەر ئەو مناڵەیە کە هەر لە مناڵیەوە تۆ. مناڵێک کە لە ماڵێکا گەورە بووبێ کتێبخانەی تیابێ فەرقی هەیە لەگەڵ مناڵێکا کە هەرگیز کتێبی نەبینیوە. لەبەرئەوە تۆ هەر لەناو ماڵەکەی خۆتا بۆ نمونە کتێبخانەیەکی بچووک هەبێ ئەگەر نەشتوانێ یانی کتێبخانەیەکی بچووک هەبێ وە کاریگەری لەسەر بێ بە دڵنیاییەوە ئەگەر ئەمەش نەبێت بۆ نمونە سەردانی کتێبخانە بکا چەند جار کە یەتە بازاڕ هەر خۆ لەخوا بەزیابێ ئێستا باشە کتێبخانە هەیە ئەتوانێت بۆ نموونە سەردانی ئەو کتێبخانانە بکا، زۆر جار هەندێک کتێبخانەمان هەیە کە شوێنێکی یان کەشێکی خۆشی هەیە ئەتوانێ ینی ئەوەش کاریگەری هەیە لەسەر لایەنی دەروونی ئەو مناڵە بچێت هەست بکا ئەو هەموو کتێبە ئەبینێت ینی خۆی بۆ خۆی ئەمانە کاریگەریە بێت جگە لەوە زۆر گرنگە ئەو دایک و باوکە لەگەڵ مناڵەکەیا بڕۆن بەڕاستی ئێستا ئێمە زۆر گرنگی پێ ناین بەڵام لە وڵاتان یانی من بە بۆنەی ئەم کارەوە زۆر گەڕاوم بۆ ئەوە یانی هەر لە مناڵیەوە شەوانە 20 دقە کتێب بۆ ئەم مناڵە ئەخوێنرێتەوە ئیتر تۆ لێستەوە ڕایبێنی ئەو کەسە خۆشەویستیە بێ جگە لەوەی لە وڵاتانی تر هەرچەنەوە کولتور نییە لە لای ئێمە یعنی بۆ نمونە کۆمەڵێک کتێب دائەنرێت بەم مناڵە ئەوترێ لە داگیز بیان لە باخچەی ساوان بیان لە بنەڕەتیا بێ ئەڵێ تۆ حەزت لە چی کتێبەکە مامۆساکە ئەو کتێبە بۆ ئەوە خوێنێتەوە کە هەستەکا مامۆستاکە گرنگی یاوە بە بیروڕای ئەم ئەو کتێبەی ئەوە خوێنێتەوە هەستەکا گرنگی پێدراوە کەواتە زۆری پێ خۆشە بێ ئەمەش کاریگەری ئەبێت لەسەری. بەڵێ مامۆستا گەر وردتر باسی خوێندنەوە بکەین بەڵێ. ئەکرێت تەمەنەکان ئێمە پۆلێن بکەین با با واز لە لە سەرەتای مناڵی بێنین کە چی بۆ مناڵ بخوێنرێتەوانێ چونکە ئەمە زۆرێک قسەی لەسەر کراوە بەڵام ئایا بۆ هەرزەکارەکان کام کتێبانە باشن کە بیخوێننەوانێ؟ ئەوەی من بیستبێتم کە هەنێ کتێب هەیە بۆ بۆ ئەوە نابێت کە هەرزەکارەکان بیخوێننەوانێ، یەکێک لەو کتێبانە لەوانەیە ئێستا پێت نەڵێم لە دوای بەرنامەکەت پێت بڵێم، کانێ کتێب هەیە شیاو نییە بۆ هەرزەکارەکان بیخوێننەوانێ، لەوانەیە بە هەڵە بیری لێ بکەنەوانێ یان بۆچوونی خراپ وەربگرن، ئایا بۆ لە سەرەتای هەرزەکارییە چ کتێبێک باشە کە هەرزەکارەکانمان بیخوێنێتەوانێ و دواتریش ئەو کتێبانە چین کە کۆمەڵگەیەکی کوردی وەکو ئێمە ئەتوانن سوودی لێ وەربگرن؟ لە ڕاستیا یەکێک لە کێشە گەورەکان، بە تایبەتی من لەم پڕۆژەیە لەبەرئەوەی زۆربەی کتێبخانەکان گەڕاوم، من لە هاوینی پارەوە گەڕاوم بۆ ئەوەی کە کتێبێکی، ئێستەش دەستم پێکردوە بۆ ئەوەی بۆ ئەمساڵ کتێبێکی باش بدۆزمەوە. یەکێک لە کێشە گەورەکان ئەوانەی کە خاوەنی کتێبخانەن و ڕەنگە بەشێک لە ئەو نووسەر و ئەو کەسانەی کە لەو بوارە ئەنووسن ئەزانن کە کتێب بۆ هەرزەکار زۆر زۆر کەمە لە وڵاتی ئێمە بەڕاستی ئەوەی کە خۆت بەڕێزتان ئاماژەتان پێکرد بۆ نمونە لە زۆر شوێنە کۆمەڵێک کتێب بینیم بەداخەوە هەند جار هەرزەکار خوشیاتە ئەو کتێبانە کە کاریگەرێکی خراپی هەیە و بە شێوەیەکی تەندروست ئەم گەنجە ئەم هەرزەکارە پەروەردە ناکا یەکێک لە کێشە گەورەکانی ئێمەوەیە کە کتێبمان نییە بۆ هەرزەکار بەڕاستی بەڵام لەبارەی ئەوەی کە چ کتێبێک بۆ هەرزەکار باشە بۆ نمونە ئەو کتێبانەی کە کاریگەری لەسەر کەسایەتی ئەو دروست بکەن بۆ نمونە لەو یەکێک لەو کتێبانەی کە ئێمە خوێندمانەوە، ماندێلا، باوەڕم وابوو ئەو کتێبە کە هەم بە وێنەوە ڕوون کرابۆوە باسی ژیانی و کەسایەتی ماندێلایە کرد. یانی هەموو کاتێ پێم وتن ئەو کاتی کە ئێمە ئەو کتێبەمانە خوێندەوە ئەو ماندێلا کە ڕەمزی ئاشتیە لە دنیا کۆچی دوایی کرد. هەموو کاتێ پێم وتن ئەموت ئێوە ئێستا سەیری هەواڵەکان ئەکەن لە دنیاوە زیاتر لە 50 سەرۆکی وڵاتان بەشدارن لە ڕێوڕەسمی ماندێلایە ئاگاتان لێ هەفتەیەکە یانی بۆم باسەکردن بیرتان کردەوە ئەم کەسایەتیە چۆن بوو بە ڕەمزی ئاشتی، چۆن بوو بەو کەسایەتە مەعنەویە لە دنیایا، کە کاتێ ژیانیمانە خوێندەوە ماندێلا کە یەکەمین جار ئەچێتە قوتابخانە جل نیە لەبەری کە پانتۆڵەکەی باوکی پانتۆڵەکەی لە خوارەوە بە مقەست بۆ ئەبڕێت و لەسەرەوەش بە پەتێک بۆی ئەبەستێ یان ئەو هەموو توندوتیژیە لەبەرئەوەی کە ئەو ڕەشپێست بووە ئەو هەموو سوکایەتیە پێی کراوە ئەموت ئەو ئاوا دەستی پێکرد وازی نەیەنا یان خۆیان زۆر جار قسەیان ئەکرد ئەموو ئەمە چیمان پێ ئەڵێ چ پەیامێک چ کاریگەریەکی بێت لەسەر ئێمە ئایا کاریگەری ئەبێت لەسەر ئێمە یانی باوەڕم وایە ئەو شتانە بۆ ئەوەی ئەم ئەم گەنجە خۆی لە کارەکتەرێکا بدۆزێتەوە یان بە کارەکتەرێک سەرسام بێ ئەگەر هەموو سیفەتەکانی ئەویش وەرنەگرێت تا ڕادەیەک کاریگەری لەسەر ئەبێت. بەدڵنیام بەدڵنیام مامۆستا ئەم ئەم تەوەرە قسە زۆر لەوە زیاتر هەڵەگرێت کە من و تۆ گفتوگۆیەکی پانزە خولەکی تیا بکەین هاوکارانم ئەوەم پێڵن کە کەمتر لە کاتێک خولەکم ماوە حەزەکەم بزانم پەیامی ئێوە چییە؟ و ئایا ڕۆڵی حکومەت چی بووە، چەند هاوکاری کراون و ئایا ڕێگری هەبووە، ئەگەر بکرێت لە ماوەی کەمتر لە خولەکێکا وەڵام بەیتەوە سوپاست بەڵێ دەکەم. لە ڕاستیا هاوکاری هیچ کەسێک هاوکاری یانی بڵێین لە دابینکردنی خەڵاتەکانی ئەو ڕێوڕەسمەیە زۆر سوپاسی کۆمەڵێک کەسەکەم کە هاوکاری مادیان کردوین و بەڕێوبەری پەروەردەی گشتیش کە ئەو ڕۆژە بەشدار بوو لە ڕێوڕەسمەکە سوپاسێکم ئەویش پشتگیری کردووم کە قەرار وایە ئەمساڵ هەر لە قوتابخانەکەی ئێمە نەمێنێتەوە لە زۆرێک لە قوتابخانەکانی تریشا ئەو پڕۆژەیە جێبەجێ بکەین. یەک شتی تریش کە بمەوێت ئاماژەی پێ بەم، کتێبی دووەم کە ئێمە خوێندمانەوە کتێبی تەیموور بوو کە پێم وایە کتێبێکی زۆر کاریگەر بوو بۆ ئەوەی کە هەر کەسێک بێوێ لە ئازار و مەینەتیەکانی میللەتی کورد تێبگا ئەتوانێ تەیموور بخوێنێتەوە. پێم وایە ئەوە زۆر کاریگەری هەبوو لەسەر هەستی نیشتیمانی و لەسەر بیر و ڕای ئەو فێرخوازانە. پەیامی تۆ بۆ خوێندکارەکان و بۆ ئەوانەی کە ئەشخوێننەوە چییە؟ وەڵا هیوادارم بەردەوام بن چونکە زۆر جار خوێندنەوە هەندێ جار تووشی نائومێدیت دەکات هەندێ جار زۆر چێژت پێ بەخشێت جگە لەوەی کە زانیاریەکی زۆرت پێ بەخشێت هیوادارم بەردەوام بن و دڵنیام کاریگەری خۆی بێت ڕەنگە لە ئێستا کاریگەریەکەی دەرنەکەوێت بەڵام لە داهاتوە بە دڵنیاییەوە. بابەتەکەمان ئەمنە ئەمنە خۆشە من حەز ناکەم کۆتایی پێ بێنم ئایا خوێندنەوە شتێک هەیە کە سوودێکی زۆری هەیە من لەگەڵ ئەمە قسەمان نییە هیچ قسەیەکمان نییە خوێندنەوە هیچ لێ سەنێتەوانێ؟ وەڵا لە ڕاستیا لای هەندێک کەس بەڵێ خۆی زۆرتر من دیقەتم ماوە زۆرجار تۆزێ لە ڕووی پەیوەندی کۆمەڵایەتیەوە چونکە تۆ ئەگەر بتەوێت خوێندنەوەیەکی باشت هەبێت و ئەو کەسانەی کە خوێندنەوەیەکی قوڵیانەوە بەردەوامە خوێندنەوە دیقەتم ماوە کە زۆر جار لە ڕووی پەیوەندیە کۆمەڵایەتیەکانەوە چونکە تۆ پێویستە کاتت بەی بە خوێندنەوەکە کەواتە پەیوەندیە کۆمەڵایەتیەکە تا ڕادەیە ڕەنگە شتی تریش ئێستا دەرفەت بەڵێ مامۆستا گیان زۆر زۆر سوپاس دەکەین کە ئیمڕۆ ئامادە بوویت لە ستۆدیۆی KNN ەوە کۆمەڵێ زانیاری زۆر زۆریشمان لە جەنابتان وەرگرت سوپاس بۆ ئامادە بوونت. زۆر سوپاس بۆ ئێوەش دەستتان خۆش بێت سوپاستان.